باوکی باوکم، بەخێر بێن سەر چاو. ئاخ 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 خۆ ئەوە ژیان ئاخر هەڵا هەڵا مەکتەب تەواو کە و دەرەجەی باش بەدەست بێنە کەچی ناو لە هیچ شوێنێک نێتەوە هەو خۆی لە خۆیا خۆشە نوکتەیە عەلا کولین. ئەی ژیان ئەی گیان بە قوربانی دەنوکتان بم قیق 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 لای من زۆر خۆشە شۆرایم دایە ئەبوایە منیش سا یەکەم ساڵی جامیعەم بوایە بەخیلی بە ئێوە بم بە قوربانی دەنوکتان بم عەلا کولین. چۆنی کاکە باران گیان باشە ساقە بووم چاوەکانی باش وەڵا چمە بزی بۆ ساقە بووم قوربانت بم ئیشە برێکنەوە قوربان حافز بێ. ئه شێقایەر شێقایەری مەریوان هانام بۆ تۆ هێناوە ئاه و نزولی ئەو تەلەبانەی کە ئاوا دەرەجەیان بەدەست هێناوە ناویان لێ لە هیچ شوێنێ نەهاتۆتەوە نە بگاتە لای تۆ بگاتە لای تۆ شێقایەر ڕاتەوەشێنم ڕاتەوەشێنم شێقایەر شێقایەر. بەڵێ بەڵێ کاکە بەختەوەر گیان منە بام کرد. نەوەڵا کاک شێخ گیان بەقوربانە بم دەستی ماچەکەم مەمنونم. ئەمرێ کرەوە بەقوربان. ماڵئاوا بێ کاک شێخ گیان مەمنونم. بەختەوەر ئەخر بەختەوەرەکەی من لە چیایە لە چی ئەوە تۆ پێم بڵێ فەرموو تۆ پیاوێکی عەقڵی تۆ بە من بڵێ بەختەوەری چی بەختم هەبوایە سا وایە لە زانکۆ دیجلەمەم خواردایە ئەلا کلین بەس کەچی ئاخ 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 زانکۆ نەمردمایە لەو حەوشەیە یەک دانە کیلۆ گوڵۆبە ڕۆژە لە ئێرانیەکان لەو حەوشەیە بم خواردە جام هەموو کچە جوانە یەک شینە کچیشم هەڵەبژار بۆ کەپڵ کەپڵ عەلا کولین عەلا کولین لە خوای بەزیابێ ئای لە خوای بەزیابێ خۆزگە بە خۆزگایەتی خوا لە هەموو دایرە و دەوایرێکا ئاوا جدی بوونایە و تەفتیش و تەفتیشکاری هەبوایە نەیانهێشتایە هیچ کەسێ بە ئەسلەحەیە بچوایە ژوورەوە بچم ئەو خەبەرە خۆشەش بە تەلەفون بە بەختەوەری کوڕم بدەم هەر ئێستا. ئاخ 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 وەش دە فەرموو دە وەرە شێنەوە بە دەستەتی خەشێتەوە. ئایش ئێستە مورتاحم بەخوا دڵم خۆشە با تەلەفونەکەی دەرکەم و یەک تەلەفونی بۆ بەختەوەر بکەم و ئەو مژدە خۆشەی بەمێ. بەڵێ. بەڵێ و باقی بێ. بەختەوەر گیان چۆنی بابە؟ چۆنی باوکە گیان باشی ئەحواڵت چۆنە؟ وەڵایی من زۆر باشم بەخۆم دانیشتوم لەگەڵ سەدیقە چات دەکەم. هەی ئەرە تۆ باشە بۆ پێم ناڵێی بۆ نایی تۆ بۆ خۆو لە شار پیاساکەیت و منیشی ئەلێرە داناوە بۆ؟ وەرە دەچەنە بازی کوڕم خەریکی ئیشم. بەس پێم بڵێ ئەخر ئیشی چی ئیشی چی بەس پێم بڵێ. کورە کوڕی خۆم ئەو ماڵە موشکیلەیەکیان هەیە بزانم بۆیان بەرنادەم. موشکیلە؟ ئاخر تۆ ناشێ بووبێتی بە مەحامی. کورە مەحامی چی بەقوربانت بم وەڵا ئەو ماڵە زێرابەکەیان گیراوە وا خەریکم بۆیان بەردێم ئێستا لە بەردەم مزگەوتی گەورە خەریکی ئیشی پەمپم. پەف پەف کورە بابە گیان تۆ قەڵی قسە بۆ مناڵەکەی بەقوربانی شاوە بم تۆ تازە فێری شار بووی کائینات ناوێنە تۆ بۆ ئاوایی ئەی چۆن؟ کورە وا ئەنتەرنێتیشم کوڕیوە کوڕی خۆم جار جاری فێر بووم وەڵا دەچمە ناو فەیسبووکەوە. چی چۆن چۆن باوکە؟ ناشێ کۆمپیوتەریشت کڕیبێ باوکە. بارە وەڵا کۆمپیوتەرم کڕیوە و ئێڵیەمی خۆشم هەیە و دەبلیو دەبلیو خاڵە تەکبیر دۆت کۆم. بەختەوەر، ئاتۆ واز لەو قسانەی بێنە، خزمانی ئاوایی چۆنن پێم بڵێ. لە خوا بەزیابێ باوکە گیان وەڵا سەریان ناپەرژێ سەری خۆیان بخورێنن لە خوا بەزیابێ خەمووی خەریکی ئیش و کارن خەریکی زەرعاتن خەریکی باخن زۆر زۆر باشن. ئای خوایە لێت بەزیابێ بەخودای پێم خۆشە ئاوایی ئاوەدان کراوەتەوە. تخوا باوکە بە یارمەتی با تەواوی کەم. کورە باوکەی گیان کورە من سوعبەتێ لەگەڵاکەم ئاوایی چی چیان بۆ ئاوایی کردوە هیچ شتێکیان بۆ نەکردوین داماوانە کورە بابە هەموو خەڵکی ئاوایی بێ ئیش و بێکارن داماوانە وەڵاهی هەر هەمویان بوون بە پۆلیس فەقیرە. کورە تۆ واز لەوانەی بێنە بەختەوەر. با مژدەیەکی خۆشت بابێ. مژدە باوکە گیان ناشێ ناوم هاتبێتەوانێ. حەمد و سەنا بۆ تۆ خوایە دەک خوایە لێو بەزیابێ بەخوا ئەمەنە دڵم خۆشە بەختەوەر وەڵا ناوت هاتۆتەوە بە پۆلیسی. پۆلیس؟ دەستێ جلیشم بۆ کڕیوی لە مەزادخانەی سەرەوە. کێوە؟ خۆمانین. کێوە؟ خۆمانین. وتان کێ کورە؟ کورە فەرەجە بچکۆلی دراوسێتانم براکەم. فەرەجی؟ بەڵێ بەڵێ. دەی خوایە. فەرەج ئەوە تۆی؟ وتم نەک ناخ پیاو خراپێ بێ چۆنی فەرەج یان؟ چاوەکەمی وازان لە شەویشم کرد. نا نا زۆر احتیاجی خا هیچ نەبووە؟ نەوەڵا ماڵ و مناڵم ناردوو بۆ ناوشار باوکی نەخۆش هاتووم بۆ شتێک بۆ لای چەنابێ لای تۆ دەسەکەوێ. چییە فەرەج؟ هاتووم بۆ شتێک بەس بەینی خۆمان بێ باسی کەم باسی ناکەی بڵێ مەگە گڵی ئەم ببیستێ. ئەها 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 باسی ناکەم. هاتووم بۆ سیتیەکی خۆش. ماڵێ بە خورگیریە فەرەج ناو جەرگەی بەراموانێ بێ قەساوی بەم شەوە ئەمزانی هاتووی بۆ قەرز ڕۆحم چوو. بابە من پیاوی قەرز نیم بەس ساقێسا فرسەتە مناڵەکان لە ماڵ نین. باشە فەرەج. چیان؟ خۆش یعنی چی؟ هیچ چییە بێ هەر خۆش بێ خۆش. لێ بە ساقە بم. هین حەرب باشە فەرەج. وەرە بابە حەربی چییە بە شەو ڕۆژ ناو حەرباین برا. هەر دەمێ بە حەرە فێر بوو. ترسناک دەبێ. ماشەڵڵا زۆر جوان گەڵ و جیباڵم جوانە وەڵا بشی ڵێ بڵێ میاو منەت مردوم ئێتر قابلە فەرەج یاخۆ ئێستا خۆمانین کەسیشی لێ نییە. یانی قسەش ناکەی لای قسە ناکەم ئەها بەسەری وەرە تۆ بە بەسەری خۆم. بە پیاوم زانی بۆیە هاتم وتم بەخوا تۆ چییە پێم بڵێ احتیاطیە شەرم مەکە. وەڵا وەڵا بەشەرم. شۆ بێنە. خوا تۆ دانارزی تۆ داناوەشێی بۆ بە قوربان بۆچی هەتوو زۆر عیبە بۆ تۆ. مەرحەباتان لێ بێ. یاخوا بەخێر بێ شێقار شێقار وەرە وەرە یا الله خێر. یاخوا بەخێر بێ تۆی شێقار ژیان. کاکە گیان چۆنی کاکە فەرەج؟ بە قوربانێ بم کاکە فەرەج جان. چاوەکەمی. هێزانم کاکە شێقار. جان. کورە کاکە تو وتم ئەگەر دڵیان بەبیستیە. چییە فەرەج بەم شەوە؟ یا الله چ خێر. وەڵا کاکە ئیشێکی خێر مەبوو پێی. بەم شەوە هاتوێ بۆچی باشە هاتۆ بۆ هین کاک شێخار بەم شەوە هاتووە وەڵا بۆ شریتی مشک و پشیلە 2000 جورجە دیابێتەوە. خوا فەرەج تۆ لە تەمەنا ماویت. کاکە بۆ عەیبە بە قوربان بۆ عەیبە برا ئەرێ سەبەبەکەی چییە پێم بڵێ. کورە بە ئەو جسمە. ئەرێ کاکە گیان وەڵڵای و بە بیلای تۆ زۆر سەیری من ئێستا ناماقوڵیم کە هاتم بۆ لاو. ئێ باشە قەی ناکە بۆ لە ماڵ و خۆش سەیری ناکەی. ئێ کاکە گیان وەڵڵای و بیلای لەبەر یەک شت ناوێرم سەیری کەم یەکەشی ئەگەر سەیری کەم لەگە مناڵەکانما خێزانەکەم پێمەڵێ تۆ لە مناڵەکان خراپتر سەیری ئەکەیت. فەرموو فەرەج گیان شک نابەم خوا حافزتان بێ. داوەشێ یاخوا فەرەج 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 تو شەرەفێ ئەگەر ئەو کراسە و کۆر بوو بمەرێ ئەیکەم بە خێمەی تەعزیە. حەق هەزار پەترۆڵ و بابەهانت بە قوربان. دابەزینێ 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 ڕەحمان گیان. ئای یا ڕەبی ئەو خێرەت بنووسێ. وەی بابەڕۆ بابەڕۆ وەڵڵاهی وەرە دوا وەرە دوا وەرە دوا. ساڵت ئاوا بێ ڕەحمان گیان بە قوربانت بم خوا حافیزی بێ خوا وەڵاهی دڵم تێکەڵ دێ بەو قورعانە بەختەوار کوڕم بەختەوار بەختەوار هەر دەڵێی بەختم نییە ئەوە نییە بەختت هەیە ناوت هاتەوە بە پۆلیسی؟ ئاخر قەینا باوکە پێم بڵێ بەقوربانە بم ئەم جلانە چۆن بۆ من کڕی؟ ئەزانی چۆن بۆم کڕی بەختەوەر گیان دوکان بە دوکان دەچوم داوم بەبێ کتاب نایدەین. ئەی دوایی؟ وەڵا دوایی سەیرم کرد لە قوژبنێکا بەدەست پیرێژنێکەوەیە وەڵا مەعامەلەم لەگەڵ کرد یەکسەر لێم کڕی. بەڵام بەختەوەر گیان با پێت بڵێم لە دایرەکەی داوای سێ شایەتیان لێ کردم سێ شایەت. سێ شایەت باوکە سێ؟ ئەرێ وەڵا دەیانگوت دەبێ سێ شایەتی بێنی. کوڕە باوکە بۆ مێشکم تێکەی بۆ خاتری خوا ئەوە دوانن. کورە کوڕی خۆم شێ قاهر ئەمە یەک فەرەجیش بە دوو شایەت حسابە ئەمە سێ. وەڵا خوا. دە خێرا پێشم کەون با بڕۆم هەتا فریای دەوام کەون تا سارەی ئاواییش نەڕۆشتوە بڕۆن. دەک خوایە لێو بەزیا بێ بۆ بارانی وۆ ڕەحمەتەی کە بۆ بارانی ئەشەمیلا بارانێکی بە بەرەکەتە. کورە ئەم قوربانت بم بە ساقی ئەو چاوانەت بم. ئەی ئافەرم بەختەوەر ئەوەی سەلامی لێ کردی سەلامی لێ بکەرەوە سەلام سەلامی خوایە ئا پێی لێدە بە قوربانە بم سلێمان پێی لێدە. باوکە گیانی باوکە ئەبێ ئیشەڵا ئەمڕۆ وەرم گرن بە پۆلیسی ئەو کورە من هەموو شتێکم تەواو کردووە و عەریزەم داوە و ناوت هاتۆتەوە ئەبێ ئەمڕۆ موباشەرەی بکەی لەوانەشە ئەمڕۆ دەوام بکەی ئەی تۆ ناوت بە پۆلیسی هاتۆتەوە ئەی چۆن فەرموودەی پێشم کەوە. فەرموو. ئەوەی سەلامی لێ کردی سەلامی لێ بکەرەوە سەلام سەلامی خوایە. فەرموو گەورەم، فەرموو لە جێگاکەی من دانیشە. ساحێب فەرموو بی گەورەم، چۆن شتی وا بێ، خۆ شوێنی جەنابتە. ئەمرکە گەورەم. زاڵم ئەمر دەکا گەورەم. ئەمرکە گەورەم، ئیشێ، ئەمرێ، خزمەتێ. چەند ڕێزم لێ ئەگرێ، زۆر خۆشی شەو ڕێزە. قوربان گیان. استغفر اللە قوربان خۆ گەورە و بەڕێزی گەورەم وەڵاهی ئەوەی ڕاستی بێ. بەقوربانت بم ئەمە بەختەوەری کوڕمە کە ناوی هاتبۆ بۆ پۆلیسی و جەنابت وتی بڕۆ بیەنە ئەوە هێناومە لەگەڵ خۆم. چۆن چۆن چۆن؟ بە پۆلیسی ناوی هاتۆتەوە؟ ئەی ئەم جلانە چیە لەبەریا؟ پێی بڵێ. بۆ قوربان گیان ئەم جلە پۆلیسیانە چیەتی؟ بەخوای دوو دانە ڕۆژە دەگەڕێم لە مەزادخانەی سەرەوە لە دوکاندارەکان یەک سەعات تەکلیفم دەکرد دەم و بەختەوەری کوڕم ناوی هاتۆتەوە بە پۆلیسی دادەمەزرێ، هیچیان پێیان نەدەفرۆشتم، دەیانگوو بە کتابی دەیدەین. وەڵا خۆم کرد بە کۆڵانێکیدا بەدەست ژنێکیەوە بوو، مەعامەلەم لەگەڵ کرد لێم کڕی. ئەرێ وەڵا. ئەی ئەمانە کێن لەگەڵی؟ بۆ ئەمانەش، ئەمە فەرەجە بچکۆلە و خزمی خۆمە لە ئاوایەکەوە هێناومە، ئەمە شێقایەرە کە جەنابتان وتتان دوو سێ شایەتی لەگەڵا خۆت بێنن ئەوە هێناوم. های های کاکە چۆن شتی وا ئەکەن ئێوە لە خۆتانەوە؟ ئێمە ئەگەر یەکێ بێ دامەزرێ بە پۆلیس جلێینێ تەدریبی پێ ئەکەین ئێوە هەر لە خۆتان وازان شارەکە بێ حاکمە بۆ ئێمە هیچ نە هیچمان کەمە ئێوە وا ئەکەن کاکە چۆن شتی وا ئەبێ؟ قوربان گیان بەساقەت بم تۆ توڕە مەبە بە مەرقەی پێغەمبەر وتم بەشکو فریای مەعاشی ئەم مانگەی بکەوێ. هێناتە فریای مەعاشی ئەم مانگە بکەوێ ئەی ئەم نەجمانە چیە بەسەر شانیەوە بۆ لێتان نەکردۆتەوە؟ وەڵاهی قوربان گیان ئەوەی ڕاستی بێ هەر کە باوکم جلەکانی هێنا بۆ ئاوایی لەبەری کردم من خۆم ئەوانەم بینی ئەوەی ڕاستی بێ خۆم بینیم بەس وتم با لێی نەکەم ئەوانە حەیفە چونکە نەجمەی شەریکەیە. ئاخ بەخوا گەر حاکم ئەبووم 110 ساڵ حوکم مەیە بە کۆڵتا. 110 ساڵ باوکە زۆرە 110 ساڵ شێخایە ئەڵێ 110 ساڵ فەرەج گوێ لێ بوو. بەخوا شێخایە ئێمەشیان تووش کرد. جا قوڕی کوێ بکەم بەسەری خۆمانا فەرەج گیان. قوربان جەنابت با سەغڵەت نەبی ئێمە داوای لێبوردن ئەکەین نەمانزانی باوکم چوو بوو لە خۆیەوە جلی کڕی بوو کە سەد جارە پێوتی باوکە شتی نیزامی بکە هەر لە خۆتەوە تەداخولی شت مەکە قوربان پێویست بە 110 ساڵ ناکا. ئەی بابە ڕۆ. داوای لێبوردن ئەکەین قوربان. تو شەرەفتان خەڵکی ئاوایی خزمان تو ناموستان تو غیرەتتان ئا ئەمە ژیانە؟ کورە نەوەڵا ئەمە ژیان نییە. کورە وەڵا ڕاستەکا ئەوە شەقاریش ڕاستەکا قابیل ئێمە مزمعین بین ئەوە فەرەجە باوکە. کورە ئەمە ناڵێم خۆ مزمعین نیم کوێر نیم ئەزانم ئەوە فەرەجە من وەزعەکە ئەڵێم وەزعەکە ئەمە ژیانە ئێوەی تیان؟ کاکە گیان خەڵکی ئاوایی خزمان باش گوێم بۆ ڕاگرن هیچ خزمەتگوزاریەک هیچ پرۆژەیەکمان بۆ ئەنجام دراوە؟ ئارە وەڵا نا. بڵێ بڵێم نەوەڵا. ئەوە خزمان خەڵکی ئاوایی باش گوێم بۆ بگرن ئەوە بڕیارم ماوە خۆم کەم بە هین ئەم شتە ناوی چییە کورە؟ چییە خاڵە تەکبیرەتەی خۆ بکەی بە عومەر موختار؟ کورە شێخار بە خاتری خوا عومەر موختاری چی کورە بە تەمام خۆم کەم بە هین ئەم شتە لە مێشکمایە. کە فێر بووی بە معارەزە؟ کورە هین هین معارەزەی چی ماڵتم بە قوڕ گرت. ئەها ئەرە وەڵا بیرم کەوتەوە بیرم کەوتەوە باوکم ئەیەوێ خۆی بکا بە ئۆپزسیۆن. ئای بە قوربانی ئەو دەمەت بم ئافەرم. ئەی چۆن من خۆم ئەزانم باوکم کە بە غیرەتە ئەیەوێ ببێ بە ئۆپزسیۆن هەر بژی بابا. ئای بە قوربانی ئەو دەمەت بم بەختەوەر ئەرەوەڵا بم بەوەی کە بەختەوەری کوڕم وتی ئێستا گوێم بۆ ڕاگرن ها نەڵێم پێی نەوتم بزانم داواکاریەکانتان چیە تاکو جێبەجێ کرێ تۆ داواکاریو چیە؟ با. بەو خوایە ئەمە برنجی مەڕەکەیەوێ ئەی تۆ شێقایەر گیان. ئەک شێقایەر دوژمنەکەشم بە حاڵێ ئێ نەبێ. کاکە ناحەقی نیە کوڵۆڵە قالە بێژن. ئێ. گوێم بۆ ڕاگرن ئێستا هەر هەمووتان بە دوا ماوەیەن داوای مافەکانتان ئەکەم، نەترسن و سڵ لە هیچ کەسێ نەکەنەوە، ئێوە داوای حەق و مافی خۆتان ئەکەن بۆ ئاوایەکەش و بۆ خۆشتان، بۆیە پێتان ئەڵێم ها سڵ لە هیچ کەسێ نەکەنە و نەترسن. هەر بژی خاڵە تەکبیر. هەر بمێنە بۆ فەقیر. هەر بژی خاڵە تەکبیر. جادە مامۆ کەی وەزیر. هەر بژی خاڵە تەکبیر. هەر بمێنی بۆ فەقیر. هەر بژی خاڵە تەکبیر. جادە مامۆ کەی وەزیر. هەر بژی خاڵە تەکبیر. هەر بمێنی بۆ فەقیر. هەر بژی خاڵە تەکبیر. هەر بمێنی بۆ فەقیر. ها. ئیستاپ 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 باوکە. چییە بەختەوەر گیان؟ وەزعەکە باش نییە باوکە. دە بەختەوەر گیان بە قوربانت بم لە شیرەکەی بگۆڕە. ئێستا فریاوەکەوم قابیلە خۆ نایەڵم ئاوا بڕوا. کاکە گیان بووکە بە بارانێ ئاوی بن دەخوانێ. یاخوا داکەتە باران بۆ فەقیر و هەژاران. بووکە بە بارانێ ئاوی بن دەخوانێ. هەیاران و مەیاران. یاخوا داکەتە باران. هەیاران و مەیاران. یاخوا داکەتە باران. بەختەوەر کەم مرتاحم. مرتاحی بەچی باوکە؟ وەڵا بەم پارکەی کە هاتووم ئیسراحەتێکی خۆم وەردەگرم. ئەی بۆ ئیسراحەتی خۆت وەرناگر خەریک بوو 110 ساڵ بێ بە تەنگی منە جلی پۆلیسی بۆ من کڕی وەرە دەواز لەوە بێنە بەختەوەر دەستی شکاوم شەڵڵا هەردوو دەستم هەڵوەرایە و بەڵام ئاوم بیر نەچوایە. چی لە بیر چووە؟ وەڵا شەڵا قومبەلەیەکم بێنا لەگەڵ خۆما. قومبەلە بۆچی باوکە؟ وەڵا هەڵم دایە ئەو چەمەیەوە بزانم هەنێ ماسیمان نەیەکوشت. کورە دە بڕا بڕا. ئێ بۆ بۆ کوڕم بۆ بۆ تۆ ناخۆشە؟ ئێ قومبەلە شوێنی بۆ ئێرە بێ کاک ئێرە خەڵک دانیشتووە و ئیسراحەتی خۆی وەرگرتووە. وەڵا خۆ ڕاستیش دەگەی بەختەوەر قومبەلەکە لەبەر وەزعی ئەمنی خراپە شەڵا بە شەڵایەتی خوا مۆلیدەیەکم بێنایە بە مۆلیدەکەی ڕاوە ماسیم دەکرد ژێر عەرزی بۆ دەکردمە سەر عەرز. دە تۆ واز لەو شتانە بێنە باوکە باوکە گیان باوکە گیانی باوکە. ئەرێ ماڵێ ئەبە قوڕ نەگیری ئەڵێی پانکەی عەرزی ئەمە چییە ملە زۆر ئاوالییەکەی؟ خۆشە بەختەوەر دەبینیم دوو دوو لە بن ئەم دارانەی سەریان ناوە بە سەر یەکەوە بێ باسی چی بکەن؟ تۆ گوێ لەوانە مەگرە گیان. باوکە بن یەک شتێ حەز دەکەم پێو بڵێم. ئە. سەرچاو گیان کێ بوو؟ سەرچاو. کێ بوو؟ کێ بوو؟ ئەو کوڕی برادەرم بوو با. ئەڵێم. گیان. ئەڵێم خۆ دەزانی ئێمە زگوردی نەکوتین. ئەرێ وەڵا. ئێ وەڵای وەزعیش ئاوا ناڕۆ کەیبانوویەک لە ماڵێکانە. بالیە. ئەڵێم باوکە. نازانم چۆن پێی بێنم چۆن پێی بڵێم باوکە. چییە باوکە گیان؟ ئەڵێم بۆ یەکێکمان ژنێ نێنین؟ وەڵا بەختەوەر گیان خۆ من خۆم زۆر زۆرم پێ خۆشە و زۆر مورتاح دەبم بەوە بەڵام بەختەوەر گیان بەخوا بۆ من عەیبە ڕۆڵە. ئێ بۆ عەیبە باوکە؟ ئەی خۆت دەزانی دایکت مانگێکە مردووە بەقوربانت بم هیچ نەبێ باسی دەی چییە؟ دە باشە باوکە با با پێ بڵێم بەخوا باوکە من بۆ بەگرێ لە دڵمە ئا ئەوەن. چییە؟ وەڵاهی باوکە من ئافرەتێکم دۆزیوەتەوانێ بەینی خۆمان بێ بالی. ئافرەتەکە هەتا بڵێی جوانە ڕێک و بالی. پێکە بە ئەدەبە. بالی. ئینجا ئەوەی ڕاستی بێ هەموو شتێکی تیا مەوجودە منیش هەموو شتێکم تیا مەوجودە تەنها غیرەت نەبێ. بالی. غیرەتم نییە باوکە پێی بڵێم نیتە؟ نە بەخوا. یەعنی تازە قسە لەگەڵ نەکردووە؟ بەخوا دوای کەوتوم بەس ناوێرم. ناوێری. جا بەختەوەر بۆ شتێکی ناکەی. ئاه. بە قوربانت بم دوای کە وردە وردە مراقەبەی کە بزانە کەسێکی چۆنە. تێگەشتی دوای ئەوە بەختەوەرەزانی چ بکە باشە؟ زانە موبایلەکەت دەرکە بە موبایلەکەی مەسیجی بۆ بنێرە مەسیج. کورە باوکە من ئەڵێم ناوێرم قسەی لەگەڵاکەم خۆ من نەمتوانێ ڕەقەمی تەلەفۆنی لێ وەرگرم بەس مراقەبەیەکێکەم ئەگەر زانی ماڵێکی باشە. وەڵا بەختەوەر گیان تۆ نییە دوای کەوە مراقەبەی بکە و تۆ محاوەلەی خۆت بکە ئەو کاتە کە زانیم باشە وەڵا تەقەی لێ هەڵدەسێنم. ئای بە قوربانی ئەو دەمەو بم باوکە دەمانای ئەوەیە بەخوا ئەم دانیشتنەمە شیرینیەکی ئەوێ ئەڵێم بۆ نەچین شتێ بخۆین. دە وەڵا بەختەوەر گیان من ئەزانی حەزم لە چییە؟ لە چییە؟ وەڵا حەزم لە مۆتەیە. مۆتە؟ مۆتە با بچین سەر و مۆتەی بخۆین. باوکە؟ گیان. دەعوەتی منی هەستا. مۆقعەکان خۆشە. زۆر خۆشە بەختەوەر وەڵا فێربووم ئیتر هەموو ڕۆژێ دێمە ئێرە. ئیشت چییە بەخۆ هەر وەرە ئێرە. ئەه بەختەوەر. چییە؟ وەڵا تەکبیرێکم بۆ هاو. تەکبیرت بۆ هاو؟ ئەرێ وەڵا. چییە؟ بۆ لێرە نابی تۆ دانیشە لێرە ون نەبی بەختەوەر. ئەوەنەم پێ ناچێ دەستمەوە بۆ ماڵێ نییە تۆڕێکی دێنم تۆڕ تۆڕێکی چاکم هەیە لەم چەمە لێی دەدەم بۆ بەر بزانم هەنێ ماسی ناگرم. کورە باوکە بۆ خاتری خوا حەیامان مەبە خەڵک دانیشتوو ئیسراحەتی خۆی وەرگرتووە واز لەو شتانە بێنە حەقی باوکە. خەڵکم چییە خۆ خەڵک سەیری من ناکا. پێواش با ئەوە چیەکەی ماڵێ بە خۆر نەگیری ئەمەی ناخۆی. وەڵاهی بەختەوەر وامزانی کرێمە. نا نا کرێم نییە باوکە. گیان. ئەڵێم من بۆ نەڕۆم بەشێکم بیبینم لە پەناکە لە شوێنەکە قسەی لەگەڵا بکەم و بە تەکبیرەکەی تۆ و ڕێنمایەکانی کە تۆ پێوتم ئیشی خۆم بکەم. شەمیلا بەختەوەر ڕاست دەکەی. وانیە؟ وەڵا بەختەوەر بڕۆ ئیشی خۆت جێبەجێکە کاری خێر تاکو زوو بکرێ درەنگە. دە باشە بەس بەس و پیاسی تێ بکەین و ئینجا ڕۆین. بگەڕێین؟ زۆر خۆشە. دەگەڕێین دەگەڕێین کاری زۆر خۆشە بەختەوەر. ئەوە بۆ نەچین سواری جۆلانی بین بەختەوەر زۆرم پێ خۆشە ئاوە ئاوە ئەها فڕی لێ دەدەی. وەڵا خۆ ئەوەش باشە بۆ فەقەراتەکەشت باشە. زۆر زۆر باشە ڕیازەیە دەجوڵێم دە ئاوە قاچم دەجوڵێ لاقەکانم نییە ئاوا دەکەن. با بڕۆین ماڵ. با بڕۆین. چاوی سەرخی چرایە بەڕدەمی مەرحەبایە چاوی سەرخی چرایە بەڕدەمی مەرحەبایە ڕاستە و لەمە دەداتێ بەرشەو لە شوێنم نایە ئەڵڵا لە کابرای وەردی ئەڵڵای تەلی سەکایە یاخوا مێردە کەمرێ ئەمساڵ وەکەڵکی نایە قەد لە قەدی ئاڵێنی دەزەد ئالەوەی دایە قەد لە قەدی ئاڵێنی دەزەد ئالەوەی دایە کوڕ وەی مەسم وەی مەسم وەی مەسم کاکە مەسم کاکە مەسم عەشقی حەرخە کاتەوە باش. سەرچاوەکانم بەخێری بەخێری یاخوا یاخوا بەخێری. خاڵە گیان ئەتوانی خۆ بناسێنیت؟ ئەرێ وەڵای بۆ ناتوانم بە قوربانت بم ناوم تەکبیرە ناسراوم بە خاڵە تەکبیر زەختەکەشم 18 بە 22 و شەکرەکەشم 480یە. 480 هەتی باوکە چۆن مێرو لە تێی ناوی زۆر زۆرە. وەرە وز بەهاتی و خۆزە و ژنیم قابیلە نەزانم ئەوە کامێرەی شاراوەیە. خاڵە گیان ببورە کامێرەی شاراوە نییە بەرنامەی پرسیار و خەڵاتە پرسیارەکەشمان ئەوەیە 18 کەڕە دوو چەنەکە تکایە بەپەلە جواب مەمە. 18 کەڕ هەکورە هەر زۆر بەسیتە چەند؟ بەپەلە 18 کەڕە دوو. 18 کەڕە دوو دەتوانی سەرم لێ بیتەوە تا تەکبیرێکی دەکەم؟ نا ببورە سپاس. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. ئەتوانی خۆ بناسێنی؟ من ناوم بەختەوەرە کوڕی تەکبیرم ناسراو بە خاڵە تەکبیر من کراسی ئەکس لاج لەبەرەکەم کەمەرشم 36ە. بەڵێ ڕێنمایی چیە بۆ خەڵکی ئەم پارکە؟ وەڵایی ڕێنماییم بۆ میوانە بەڕێز و هاوڵاتیانە خۆشەویستانەی کە یەنە ناو ئەم پارکەیە تکایە ئەم پارکە بپارێزن تکا ئەکەم بە کوردیەکەی خۆمان ڕجا ئەکەم یەعنی ڕجاتان لی ئەکەم ئێوە کە یەنە ئەم باخە کاک ئەم باخە بۆ ئیسراحەت کراوە وایە یان وانیە بۆ ئیسراحەت کراوە یعنی کامێرەکە جوان مێنێتە پیشم یعنی من لە خۆم ڕائبینم حەزەکەم ئەو بەڕێزانی کێن بۆ ئێرانە کاکە تۆ تەمرینەکەی مەچۆ بە دارخۆ هەڵما هەڵماواسە کاکە بۆچی بۆ دار خۆ دەڵەواسی ئەمە ڕاضێ بۆ کراوە یان لەگەڵ خۆشەویستەکە تای ئەزیزم ئەم گوڵە پێشکەش بە تۆ بێت تۆ ڕاستەکەی لە بازار بووی کرێ وایە یان وانە ئەمە ئەوەیە ئەجا دوای ئەوەش ئەم یاریانە کە دانراوە بۆ مناڵ کراوە کاکە بۆ من و تۆ هەر جوان نییە هەر ئەسڵەن احترامن احترامن بۆ تەمەنەکەمان جوان نییە چی سواری ئەو شتانە بین ئەوە بۆ مناڵ کراوە ئیتر سپاسی. داواکاری چییە؟ داواکاری من ئەوە بوو کە وتم زیاتریش داواکاری کەم هەیە بەڵام حەزەکەم لە ڕێی کەناڵەکەتان زۆر فرسەتە فرسەتە بەڕاستی زۆر سپاستانەکەم بە هاتنیەوە من دڵخۆش بووم پێوە وەڵای ئەوەی ڕاستی بە داواکاریەکم هەیە من من ناوم بەختەوەرە کوڕی ئەوە باوکمە ئەوە باوکمە ئەوە بەرامبەر یەکتری دانیشتوین هەتا ئێستا من پرۆسەی هاوسەرگیرێتیم نەکردووە جا لە ڕێی کەناڵەکەتانەوە حەزەکەم بە وردی ها لە ژێرەوە لە ژێر فلیم و ئەڕوا حەزەکەم بنووسن تکایە ئەو کەسەی ئەوێ پرۆسەی هاوسەرگیرێتی لەگەڵ منە من بەختەوەر ببەسێ با تکا ئەکەم ڕجا ئەکەم با پەیوەندی بکا بە ژمارەی تەلەفونەکەمەوە سفر 770. 152 14 81. ئەرێ ماڵە بە قورجیرە باوکە ئەو پرسیاری لە من کردووە کابرا تۆ بۆ ڕەقەمی خۆت ئەڵێی بۆ ڕەقەمی خۆت ئەڵێی با پەیوەندی کەن بە منەوانە کاکە. کوڕی خۆم من بۆیە ڕەقەمی خۆمم دا بۆ ئەی پەیوەندی بە خۆمەوە بکەن هەموو مەسرەفێکی ژنەنانەکەت عایدی خۆم نییە هەموو شتێک خۆم بۆ ناکەم ئێ دە کەوابوو سپۆنسەرەکە باوکتە. مەرحەبا قوربان. مەحرەبا. باوکە ڕۆکە نەرمونیانە. فەرموو. وەڵا قوربان ئەوەی ڕاستی بێ هاتوومەتە خزمەت جەنابێ تۆزێ ئیشم بە جەنابێ هەیە. تۆ ئیشت بە من هەیە؟ ڕاویان نەناوی؟ ئەی تاوشتر لێ نەهاتووە؟ ئەی ئیشی چی بە من هەیە؟ وا بە باشێ زانم لە ژوورەوە بێ لەبەر دراوسێ شتەکان حەز ناکەم لەبەر دەرگا بێ تۆزێ ئیشم بە جەنابێ هەیە. لە ژوورەوە؟ فەرموو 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 کاکە گیان فەرموو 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 عەفوو خێر بێ یاخوا فەرموو کاکە ئەمر کە. دەستی ماچەکەم قوربان گیان ساحێ فەرموو بی وەڵا ئەوەی ڕاستی بێت هاتمە خزمەت جەنابێ باوکم وتەنی وتی ئیشی خێرە تا زوو بکرێ باشە وەڵای تر منیش ئەوەی ڕاستی بێ بە ماڵێکی باشتان نەزانم و جەنابێ خۆ هەر بەڕێزیت و کچەکەشی هەر بەڕێزە و ئەوەی ڕاستی بێ من ئەو فەترێکی زۆرە دوای کچەکە دەکەوم لە بازاڕ. دوای کەوتی؟ ئەزانم کە کچێکی موحتەرەمە و باشە و ڕێک و پێکە و ئەمانە، بۆیەش ئەزانیم کە کچەکە و کچێکی باشە و خۆشحاڵە لە من زیاتر کە بێ بە هاوسەری من، لەبەر ئەوەی لە بازاڕ کە بینیم هین بوو دەستی هێنا بە قژ یان وەڵا ئیتر دەستی هێنا بە قژما. چۆن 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 چۆن؟ ئیتر چوو ئەو لاتر پێکەنی من هەر ژانم کرد باوەڕ ڕابێ قوربان لە پێکەنینا زۆر خۆش بوو پێکەنینەکەی ناسک بوو هیهیهیهی ئیتر من هەر مردم. پێش کەنی لەگەڵتا؟ وەڵا ئیتر دوای کەوتم دوای کەوتم دوو سێ ڕۆژە بە دوایەوە وتم بزانم ئافرەتێکی چۆنە هاو بۆ ماڵەوە کە هاو بۆ ماڵەوە ئیتر وتم با بێمە خزمەت جەنابت و تێوگەیەنم کە من قبوڵ کەی بە کوڕە بچوکی خۆت. بابە جان تۆ بە غەڵەت نەهاتووی؟ کورە بێ قەزای بێ غەڵەتی چی؟ باشە کاکە گیان ئەو ئافرەتەی کە تۆ دوای کەوتووی. هاتووی بۆ خوازبێنی ئافرەتێکی چۆن؟ قوربان گیان من عەرزم کردی وتی من بەم ڕۆژگارە بەدوایە باوەڕ هەبێ هەر ڕام کردووە بەدوایە قوربان گیان خۆ لێم غەشیم مەکە. ئاری والله بیلزەبت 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 خۆیەتی خۆیەتی نونەیە. بەخێر بێ یاخوا بەس هەروا جوانە با پرسێکی پێ بکەم. پێویست ناکا قوربان پێویست ناکا چونکە من خۆم ئەزانم ئەوەندە پێکەنیم بەدەمەوە منیش ئەوەندە بەدەمیەوە پێکەنیم هیچ پێویست ناکا بەس بچی پێی بڵێ بابە من بە ماکسی بەرمەوە ڕازیم بۆ بەختەوەر. ئێ باشە هەروا جوانترە با پرسیارێکی لێ بکەم با پرسێکی پێ بکەم. احتیاطیە. فەرموو فەرموو تۆ دانیشە فەرموو تۆ دانیشە. هاتووم بە خوازبی نونو. زەهریمە ئەی ئافرەتی خەڵکەکەوی وەڵاهی یەک تەکبیرێکی تری باشترم بۆ هاتووە. تەکبیر تەکبیر تەکبیری تۆ منی کوشتووە ئاخر چ تەکبیرێکە کرد من ئیسفادەی لەکەم هەر خەریک بوو سەرم بە فەتارە بەی. ئاخر بە قسەم ناکەی ئەگەر بە قسەت بکردمایە تەکبیرەکانم هەمووی 100% سەر دەگری. ئاخر ڕاست دەکەی باوکە گیان تۆ لە خۆتەوە گەر بەم نەکەی لێوە شەڕ بەم نەفرۆشی ئەڵێ بۆ نەچووی بۆ ئیش ئاخر ئیشی چیە ها هەورە گرماگەو لێیە ئەڵێی ڕازیم لێیە بە عەرزا وا هەورەکەش هێناوە باوکە گیان باوکە ئەگەر ئەم تەکبیرەی بۆم باس دەکەی پارەی تیایە؟ ئارە وەڵا 100% پارەی تیایە. دە وەڵڵاهی پارەی تیایە باوکە ها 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 ئەو بینا بەرزا زانی ها بینا بەرزا. ئێ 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 چاوم لێ ئا چاوم. لێیەوە بڵێ خۆ فڕێیە بە شەرەف خۆ فڕێیە. جا خۆ فڕێی. ئارە وەڵا باوکە بەڵام بەو شەردەی دوو گەڵابە لە من بۆ ڕۆکەی. کورە دە تۆ واز لەو قسە قۆڕانەی بێنە بەختەوەر. کابرایەک هەیە ئا لەو کۆڵانەی ئەو بەرێ. جێگەی ئۆپڵەکی سووری پێ. ئێ بچم سەر و چاوی بتەقێنم؟ نا بە قوربانت بم. ئۆپڵەکەی بدزم؟ نا بە قوربانت بم. ئەی! دەزانی چی ئەکەی؟ دەچیتە ڕاستە ڕاست خۆت دەخەیتە بن ئۆپڵەکەی. بۆ؟ بۆ ئەوەی پارەی لێ سەنم. یانی گەڕی پێ ئەکەی؟ ئای چۆن گەڕی پارەی پێ ئەکەم؟ ئەی باشە قەیناوە باوکم من وتم ئاو خۆم خستە بن سەیارەکەی تەبعەن من گەڕی پێ ئەکەم بەڵام بارانە و تەڕە و عەرز لووسە و کابرا خزاوە ئەی ئەگەر لی یا کوشتبی؟ جا کوا خوا ئەوەی بکردایە ئەو کاتە منیش دوو قازیم دەسەند وەڵا وەکو براش دەمانکرد بە دوو کەرتەوە بەختەوەر بەشم دەدای. یانی باوکە سوێنم بۆ خوا بڵێ ئەگەر لی یا کوشتتی پارەکە وەک برا بەشیەکەی باوڕە پێکەم با نا دە تۆ بوەستە بەو سەرەی خۆم دەمکرد بە دوو کەرتەوە ئەی بەختەوەر کوڕم ناڵێن شەڕ لە بەتاڵی باشترە؟ بیلزەبت وایە. وایە؟ دە با بڕۆین. باوکە ئەڕۆین ئێمە لەسەر کۆڵانەکە بووین دانیشین. ئەچینە بن ئەو کەپری ئەو ماڵەی تا بارانەکەی خۆش دەکات و ئەویش دێتە دەرێ. خۆش ئەکاتەوە جا؟ ئا تۆ تۆ بڕۆ بارانی. ئەی باوکە ڕۆ باوکە ڕۆ باوکە ڕۆ کوشتم. ئەخ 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 چی برا چی بووە؟ 120 ڕووی تەلەفۆنەکە بە لای گوێشتەوەیان و لە منەوە ساڵە چی بووە؟ ئاخ ئاخ ئاخ. کاکە گیان تەلەفۆنی چی و 120 چی ئێستا خۆ سلفم لێ نییە. کورە بابە تۆ زانی چی وەکو فیشەکە هاتی براکەم ناقیشە ناگرم بارانە و عەرز لووسە و لە منەدا وەی باوکم. چی لێ هاتووە چی؟ قاچم قاچمە ها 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 ناتوانم بیجوڵێنم باوەڕ ڕابی ئازاری تیایە کە ئاوای لێ یەکەم دەستم باوکە ڕۆ باوکە ڕۆ کوشتمە. گوێ بگرە گوێ. هەڵەستی یا بەسەر تا بڕۆم. وەرە کاکە وەرە وەرە برا وەرە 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 کاکە بۆی دەرمەچۆ وەرە برا وەی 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 بۆ چی براکەم بۆ وەی چی پێم بۆ چی دێ بە قوربان پێم گەڕەکەی پێم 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 دەفتەرێک یانی دەفتەرێک دەفتەری دەفتەرێک چی ئاه دەفتەرێک یەک دەفتەر یەک دەفتەر برا ئەها ئەلێرەوە ئازاری تیا ناتوانم دەستم بجوڵێنم ناتوانم قاچم بجوڵێنم دەفتەرێ بەسەری باوکم بە قەبری باوکم دەفتەرێ. ئەرێ کاکە دەفتەر دەفتەری چییە وە تۆ تەواوی تۆ من بە ملیۆنەر ئەزانی؟ ئەی جەنابە پێکی منشکان وازا من بە هەزار پێ زانی. ماڵێ بە قوور نەگیرێ باوکە وەش جارێ دوان سیان هەموو تەکبیرەکانە فنیش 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 سەرکەوتوونی کاکە لە تەکبیرات سەرکەوتوونی کابرا خەری و پانیشم کاتەوە تێریشم تێڵا جەنابیش لەو بەرە بەخۆ دانێشتوی بە من پێکەنی یەک فرسیشی ناینێ. بەختەوە وەڵا بیرم کەوتەوە یەک تەکبیرێکی باش باشم بۆ هاتووە و 100% ئەمەیان سەر دەگرێ و پارەشی تیایە پارە. تیاتی پارە؟ پارەی تیایە بە لێشاو بۆمان دێ. ئەمە قسەیە ئەمە قسەیە یەڵا باوکە ئەمرکەو لە خزمەتە. وەڵا بەختەوەر دەتکەم بە تەمسیل. ها؟ دەتکەم بە تەمسیل. ها؟ دەتکەم بە تەمسیل تەمسیل یەعنی تەمسیل دەرەکەین. ئا تەمسیل دەرەکەین یەعنی مەبەستی ئەوەیە خۆمان ئەکەین بە فلیم. ئەرێ وەڵا خۆمان دەکەین بە فلیم. وەڵڵاهی زۆر خۆشە باوکە بەڵام خۆم دەریێنم. وەڵا خۆم بۆ دەرێنم. ئەخە من لێزانم ناخێر خۆم ئەزانم دەریکەم. ئەخە باشە باوکە ڕاوەستە قەینا تۆ دوو ڕۆژە هاتووی چوار پێنج ڕۆژە منە بە جێشتۆ لە ئاوایی هاتیتە ناو شار کوێ ڕافەری تەمسیل بووی؟ چۆن؟ وەڵا خۆم دەرهێنەرەکە ئەبم بەڵام زانە چۆنی دەرەکەم بۆت. ئێ باشە چی لێکی دوایە شریتەکە وا دەرمان کرد؟ ئەگەر دەرمان کرد ئەو کاتە شریتەکە دەخەمە بازاڕەوە ئەو بازاڕەت بۆ ئەکەم بە دەنوکی کەو هەموو ڕۆژە فلیمێکی تێ فڕێم. ئاک بەقوربانی ئەو خوایە بووم وەڵاهی باوکە زۆر خۆشە بەڵام هەم مەوزوعە زانی وەکو چی وایە باوکە؟ وەکو چی؟ وەکو ئەوایە بچین بۆ مەسبەح بەیەکەوە جەنابە مەلە نەزانێ ڕێک خۆ فڕێیتە ناو شەش مەترەکە و بە پەلە هاوار دەرێهێنمەوانێ. وەرە دا لاوچە لاوچ هەسە با بڕۆین بۆ مۆقیعی تەسویر هەموو ئەداواتێکی تەسویرم پێیە ئا عاکیسەیە عاکیسە و ماکیسەشم هێناوە. یاڵا یە باوکە 50 کەرتە بێ دووبارە کردمەوانێ. لە هەموو گیانت غەڵەتە بە منی شکاوت بۆ چ مومەسیلێکیت. ئێ بۆ؟ کە وتم ئەکشن یەکسەر یەیتە بەردەمم. چیشن؟ ئەکشن هەر مومەسیل نی. قوڕ بەسەرم فێری ئەکشنیش بووی؟ ئەی قابیلە نازانم ئەکشن چییە؟ باشە باوکە ئەکشن یەعنی چی؟ ئەکشن ئەزانی یەعنی چی؟ یەعنی بە ملی شکاوت وەرە بەر لولەی کامێرەکە. من نازانم باوکە تۆ هەر جارە و تەگبیرێک ئەکەی. ئەم جارە تەگبیرێکی باشم بۆ هاتووە. ئەی خەڵکی ئاوایی و خزمان بە گاڵتە پێم دەڵێن خاڵە تەگبیر. ئێ باشە بزانم فەرموو تەگبیری ئەم کاتە چییە؟ دە فەرموو. ئەزانی چییە بەقوربانت بم لەگەڵ حەمەمینی ماسیگرا تەنسیقم کردووە دەڵێ تێنتیم بۆ بێنە تێنتیەکانت لێ دەکڕم. یەعنی تێنتی مین؟ ئاعا تێنتی مین و گوللە تۆپ و ئەمانە. ئەی باشە باوکە ئەزانی خۆی ناوی حەمە و مینە ئەگەر حەمەکەی لابێ خۆشێ بێ بە مین بۆ خۆی نەفرۆشین. ئاخر بەقوربانت بم خۆ خۆی پارە ناکا حەمە مین خۆی ئەوە جیاوە ناوە و. باشە چی بکەین ئێستا ئێمە چی بکەین فەرموو. ئەزانی چی تۆ بچۆ بگەڕێ گوللە تۆپت لە هەر شوێنێ دی بڵێ باوکە ئەوەتە یا ئەڵغامت دینی یەکسەر بانگم کە بە یەک دەقە بۆت دەخۆم پاکیان ئەکەمەوە. یەعنی وتی چ یەعنی چ کامیان باشە پارە؟ هەردووکی هەردووکی گوللە تۆپ وتی هەر پارەی چاک دەکا لەگەڵ ئەلغام. دە با بڕۆین ماڵە مادەم پارەی تیا ئێستا ئەو ئەو شاخۆ هەر وەکو بەراز بۆ قوربان بم ئەم شێوەی پشت خۆمانەوە ئەڵێن یەک دنیا گوللە تۆپ و ئەلغامی تیایە. ئەی شارەزایی ئەشیا و مەشیا؟ ئەوە نیە هەموو ئەداواتێکم پێیە. یەعنی جەنابم مدەڕەبی؟ ئاعا یەکسەر حەقت نەبێ بەسەرەوە لە خۆت کرد بەناو حەقلەقەیدا یەکسەر بانگم کە هەر هەمووی پاکەمەوە. بوو بە دیماینەر لێم. فەرموو با بڕۆین باوکە. فەرموو فەرموو. کوڕی خۆم. بەڵێ. خۆ ئەمە گاڵتە نییە و ئەمە مێشکێکی زیرەکییە و من دەورەم بینیوە دەورە. دەورە لای کوێ؟ لای حەمامین. ئەی حەمامی دەورەی پێ کردم ئینجا ئەو کاتە من فێری ئاڵغا ماڵ گرتنەوەی بووم. ئێ ئێستا دەفەرموو من چی بکەم؟ دەفەرموو دانیشە و با منیش ها چەند ڕێنمایەک هەیە پێت بڵێم بزانە چۆنە و چۆن نییە و ئەی تۆ دەوێ هەردوو قاچە لە دەست بەی؟ ناوەڵڵا. ئا ئەمە دەبینیت؟ ئا. ئەمە کە گوللە تۆپەکەت دانا ئا ئاوا قاچێکی دەخەیتە سەر و بە مشارەکەی دەیبڕیەوە. ئا ئەمە ملی گوللە تۆپەکەی پێ بڕیتەوە تاکو ترەقەکانی دەکەونە خوارەوە. ئەرێ ئەمە تۆ چیت غەزەب تۆ چیت؟ ئەی دەورەم بینیوە و گاڵتەیە و. هەی ئافەرم. ئەمە دەزانی چییە؟ ئا ئەوە ئەزانم. ئەمە هینا ئەوە ناوەکەی نازانم بەس. کورە نازانی دەزانم نازانی ئەمە موسەسەلەیە موسەسەلە. موسەسەلە. ئا کە ئەڵغامەکە نەبینی ئەم موسەسەلەیە ئاوا دەردەکەی کە دەردکرد سەیرم کە ئاها تەماشاکە تەماشاکە. ئەمە زۆر مهمە. ئای چۆن کوڕی خۆم ئەمە من دەورەم بینیوە خۆ گاڵتەی نییە و. ئەمە چۆن بەکاری بێنی؟ ئەمە زانی چۆن بەکاریێنی بە قوربانت بم سەیرم کە ئەمە کە ئەڵغامەکە نەبینی سێ هەنگاوی دەپێوی ئاوا ئاوا کە سێ هەنگاوەکەت بینی ئەلەیەکانە موسەسەلەکەی دانەی یەعنی ئەم جێگایە ئەلغامی تیایە. ئەی چیکە؟ چیکەش؟ ئەمە دەزانی چییە؟ ئەوە چییە؟ ئەوە باوکە ئەوە ئەزانم ئەوە ڕیشتاشینی فڵچەیە. وڕە ماڵتم بە قوڕ گرت ڕیشتاشینی چی؟ ئەمە کە ئەلغامەکە نەبینی؟ ئەها ئاواکەی. ئەها چەند زیرەکە ماڵم دەورەم بینیوە؟ وەڵا تەواو. چواردەوری ئاڵغامەکەی پێ پاکەیەوە گڵەکەی لابەی بۆیە ئەڵغامەکە جوان دەرکەوێ. وڕە بە قوربانی ئەم مێشکەو بم. چۆن؟ غەزەب غەزەب. گاڵتەیە. ئەها ئەمە دەزانی چییە؟ ئاخ ئاوی قیقرابی لە چییە؟ ئەی ئەمەیان. ئەمەیان چەکوشە ئەمەشیان دەرنە فیوز. ئەمەیان دەرنە فیوزە ئەمەشیان چەکوشە. باشە دەزانم بەس بۆ چی بەکاردێت؟ چۆنم چۆنم تو بۆ خۆ قسە بکە. باشی وەڵا باشی. ئەی دەزانی بۆ چی بەکاردێت؟ کە ئەڵغامەکەت بینی یا گوللە تۆپەکەی ئا ئەمەی لەسەر دانەی بە چەکوش تێی دەکەوی. ئەوە تێی دەکوتی تێی دەکوتی تێی دەکوتی. تا ئەڵغامەکەی ملی دێنێتە دەرێ. وەکو قنگر. ئافەرم ئافەرم. ئەمە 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 دەزانی چییە؟ ئەوە ئاوە پلایسە. ئەمە پلایسە کە لە بوت ئاوە فێری دەورەت کەم. ئەی دەبێ ژەر تۆ ژەر وا فێر بووی. کورە من لای حەمە من سێ مانگ دەورەم بینیوە بە خاتری خوا. دا باشە دەی چییە؟ ئەمە کە گول لە تۆپەکە نەبینی ئاوە قیت و قینج دایانی. تێگەی ئەنجا ئەم ئیسپانەی ئاوە لە ملەکەی گیر دەکەی لە بەشی سەری ئاوە هەر بەشان هەر بەشان ئاوە بە هەوای شان دەیکەیتەوە تا سەرەکەیت کردەوە ئاوە قڵپی دەکەیتەوە دەیدەی بە عەرزەکەیدا بە قایمی تا ترەقەکان دەکەونە خوار. ئەمە قوربانە بابم. ئەی تۆ؟ ئەمە تۆ چی؟ ئەو دەورانە لە کوێ بینیوە؟ وەڵا لای حەمەمین. حەمەمین دەخسە بابم. مادەم تۆ دەورەی ئەوەنە کامل دەورە ئەی بینیوە. چۆن من حەمەمین ئەو ماڵەی ئاوا بێ بە خودای سێ مانگی لەژێر دەورەی دایک. دەبا کۆی کەرەوە با بڕیمە قوربانە بم وەڵا. پارەی تیایە؟ ئای تا ئەی هەی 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 هەی. یەواش یەواش باوکە ئەلێرەوە. دەی بزانم ڕێنمایەکانت لەبەرە؟ ئای چۆن لەبەرم نییە؟ دەی فەرموو پرسیاری یەکەم. پرسیاری یەکەم، ئەگەر هاتوو چوویتە ناو حەقلی ئیلغامەوە بەڕێز لەبەر ئەوەی پارچە نەتەقێ بە قاچتا و قاچی لە دەست بەی جوان جوان شەرواڵەکە و ئەخەیتە ناو گۆرەویەکانتەوە. ئەی ئافەرم کوڕی خۆم ئەی ئافەرم بەختەوەر. پرسیاری دووەم. پرسیاری دووەم، پرسیاری دووەم، کاتێک کە چوویتە ناو حەقلی ئیلغامەوانێ نەبینم چۆن؟ باشە باشە ناڵێم کەللە بوویت گوێ ڕاگرە لە ڕێنمایەکانم ئەی من سێ مانگ دەورەی چیم بینیوە پرسیاری دووەم ئەزانی چییە کە ئەڵغامەکەت بینی تێگەشتی کە خەریکی بوویت ئا ئەمەی دەنێی بە دەم و چاوتەوە بۆچی؟ نازانم. بۆ ئەوەی کە ئەڵغامەکە تەقی پارچە نەیا لە دەم و چاوت. ئەی ئافەرم با بڕۆین. ئەها چۆنم؟